هەر لەو ڕۆژەی کە ئەچینە خوێندن ئێن بە گوێمانە خۆشمان لەسەرەوە پەروەرداوین کە ئێمە هەوڵین ئەخوێنین بۆی کە بگەین بۆ بەشی کە ئەمانەوێ لە زانکۆیە قۆناغی ئامادەی تەواوکەین ئیتر ئەو کاتە هەستیارە دێت کە خوێندکار بڕیار لەسەر داهاتوویە و زۆر جار نمرەکەی بڕیار لەسەر ئەوەدا کە بچێتە چ کۆلێژێک و خۆشی دوڵێکی بۆ دروستە بێت کە ئایا بەپێی نمرەکەی بچێ یان بەپێی حەزەکەی بچێ یان ئەوەتا بەپێی دەوروبەرەکەی کە پێی ئەڵێن ئەم بەشە بۆ تۆ باشە یان ئەوەتا کارت بۆ پیاکە لە بازاری کاردا ئەم بەشە پێویستە زۆر دوودڵی لای خوێندکار دروستەکە بۆ هەڵبژاردنی بەش قورسێکی زۆر هەیە و چەندین شوێن هەیە کە بنە زانکۆلاین و شێوازی پڕکردنەوەی زانکۆکان پڕەکەنەوە بەڵام جارجار هەر خوێندکار گرفتی بۆ دروست ئەبێ هەندێک کەسمان هەیە ڕەنگە لە شارێکی ترەوە لە ساڵی دووەمی خوێندنا بگەڕێتەوە بۆ شارەکەی خۆی یان ئەوەتا بە پاراڵێڵ بخوێنێ دواتر بەشەکەی داببەزێنێ ئەمە هەمووی بۆ ئەوە دەگەڕێتەوە کە ئێمە ناتوانین قەرارێک بڕیارێکی دروست بدەین لە هەنگاوەکانی داهاتووی خوێندنی زانکۆدا بزانین ئەو دەرفەت و ئەو بەربەستانە چین کە لە بەردەم خوێندکاری کورددا هەیە و تا چەندێک گرنگە هەڵبژاردنی بەش و ئایا ئەو سیستەمەی کە لە کوردستان هەیە گونجاوە بۆ هەڵبژاردنی بەش و کۆلێژی گونجاو یان ئەوەتا خۆمانین کە تێگەیشتنمان کەمە بۆ خوێندنی زانکۆ زۆر جار پێشمان وایە لەگەڵ هاتنی زانکۆیا ئیتر خوێندن تەواو بێت و پێویستی بە سەعی نییە بەس من هەموو جارێ ئەڵێم ئەو سەعی لە زانکۆیا کردم لە شەشا بم کردایە زۆر زۆر دەرجەیەکی بەرزم بەدەست ئەسڵەن لە زانکۆیا لەوانەیە قۆناغی قورسی دەست پێ بکا نەک بەڵێ پێشتر. باسی ئەم بابەتە ئەکەین بە میوانداری دکتۆر هێمن حەسەن مامۆستای زانکۆ کە بە خۆشحاڵیەوە لە ستۆدیۆ لەگەڵمانە. کاک دکتۆر بەخێر بێی. زۆر بەخێر بێی سپاس کاک بۆ دکتۆر. ئامادەبوونت. سپاس بۆ جەنابتان. کاک سپاس بۆ دکتۆر گەر میوانداریتان. باسێک لە خوێندنی زانکۆ بکەین لە کوردستان و شێوازی وەرگرتنی چۆن ئەیبینی و ئایا هەر بەڕاستی خوێندکار ئەتوانێ بە باشی ئەو بەشە هەڵبژێرێ کە خۆی ئەیەوێ ئەونەی ئێوە لەگەڵ خوێندکارە هەڵسکۆتان کردبێت و بینیبێتان ئەم شێوازە لە سیستەمە چۆنە؟ زۆر سپاس سپاس بۆ میوانداریتان سەرەتا با لێوە دەست پێ بکەین ئایا ئەم سیستمی وەرگرتنە خوێندکار لە قۆناغی ئامادەیی یان پێش زانکۆییەوە لە هەنێ وڵات وای پێڵێن بۆ زانکۆ ئایا سیستمێکی تەندروست و ڕاستە لە کوردستانە یاخود نا لە هەموو دنیاە لە هەموو وڵاتانی ڕۆژهەڵات و ڕۆژئاوای گۆی زەوی باس لە وڵاتە پێشکەوتووەکانەکەین سیستمێک هەیە کە کۆنمرەی پێش قۆناغی زانکۆیی دیاری ئەکا خوێندکار لە چ بەشێ لە زانکۆ وەربگیرێ واتە هەمیشە کۆنمرەی قۆناغی ئامادەیی یان پێش زانکۆیی مەرجە بۆی بڕواتە کۆلێژێکی باش یان کۆلێژێکی بەرزتر نزمتر بە پێی ئەو تەسنیفەی لەو وڵاتە کراوە لە وڵاتی ئێمە طب و هەندەسە خراوەتە سەروی سەرەوە کۆلێژەکانی تریش بە پێی ئەو پارەی لە بازاڕا پایەکەن تەسەسولیان وەرگرتووە یان بە پێی ئەو ستاتەسەی ئەو چۆنەڵێی بەها پێدانەی کۆمەڵگە بەهای یاوە بە کۆلێژە جیاوازەکان و بەشە جیاوازەکان و پسپۆڕیە جیاوازەکان ڕیزبەندی وەرگرتووە لە ناو کۆمەڵگا ئایا ئەمە هەڵەیە یان ڕاستە قسە زۆر هەڵەگرێ ئەوەی کە هەڵەیە لە سیستمەکەی کوردستانە ئەو مامەڵەکردنەیە لەگەڵ قۆناغی پێش دوانزە لەوەی کە بازاڕسازیەکی لە ڕادە بەدەر و بێ ئەندازەی بۆ کرێ هەمووی بە ئاراستەی هێنانی کۆنمرەی بەرز بە ئاراستەی دروستکردنی تاک و کادری شایستە بۆ ناو کۆمەڵگە نا بە ئاراستەی دروستکردنی تاکێک نا کە خاوەنی بیرۆکەی داهێنەرانە و ڕەخنەگرانە بێ ئەمە دروست ناکرێ کۆنمرەی بەرز بێنە هەتا بەداخەوە زۆربەی مامۆستا تایبەتەکان زۆرینەی زۆریان ئیشیان لەسەر ئەوەیە تەلەبە بە چ ڕێگەیەک هاکە، کورتە ڕێگەیە، مەلزەمەیە، هەرچی ناوەنێی، بتوانێ کۆنمرەیەکی بەرز بێنێ، ئاخیر قوتی خۆی بخاتە کار، یانی هەنێ جار خوێندکارەکە زیاد لە پێویست ئەخرێتە ژێر فشارەوە، مامۆستای تایبەتی بۆ ئەگیرێ بە دوو ساڵ بە سێ ساڵ بەس بۆی نمرەیەکی بەرز بێنێ، ئەمە چییە با بڕواتە کۆلێژێکی بەرزتر. هەموو تارگێتەکە، هەموو هەدەفەکەمان چڕ کردۆتەوە لە کۆلێژی بەرزترە، ئەمە شێوازە هەڵەکەی مامەڵەکردنە لەگەڵ چوون بەرەو زانکۆ کە لە وڵاتی ئێمە بەم شێوەیە پەرەی پێ ئەدرێ و ئیشی لەسەر ئەکرێ ناتەندروستە و لە وڵاتانی تر وا نییە ئەگینا چوونە زانکۆ لە هەموو وڵاتێکا بە کۆنمرەی پێش زانکۆیی یان بە کۆنمرەی پۆلی دوانزەیە یا کۆنمرەی ئامادەیی ئەنجا ئەچێتە زانکۆ ئایا ئەم ڕێگەیە دروستە؟ بەڵێ دروستە چونکە ئەو هەڵسەنگاندنەی کە ئەکرێ ئەو کۆنمرەیە تەلەبە وەریەگرێ لە دوانزە ساڵی خوێندنیا لە تەمەنی شەش یان پێنج ساڵی لە هەنێ وڵاتەوە تا تەمەنی 17 یان 18 ساڵی لە وڵاتانی جیاوازە هەمان ئەو ڕێگەیە بۆ evaluation بەڵێ سیستمی خوێندنەکەی ئێمە زۆر پێشکەوتوو نییە evaluation ەکە و هەڵسەنگاندنەکە دادپەروەرانە نییە ئەمە لە جێی خۆی و ئەمە زۆر ئیشی لەسەر کراوە. بە ئاسانی چاک نابێ. بۆیە دروستترین شت ئەوەیە خوێندکار کە ئەچێتە قۆناغی زانکۆ بیر لەوە بکاتەوە لە کوێ خۆی ئەدۆزێتەوە. زۆر باشە کاک دکتۆر خوێندکار پێویستە پێش ئەوەی بچێتە زانکۆ یاخود لە پۆلی دوانزایە پێش پۆلی دوانزە بڕیار بدات چ بەشێکی ئەوێت بۆ بەو بڕیارێک کە داوێتی هەوڵ بدا یان نەخێر هەوڵی خۆی بدات و ماندووبوونی خۆی بدات و چ نمرەیەکی بەدەست هێنا بەپێی ئەو نمرە بڕیار لە بەش بدات. پرسیارێکی جوانە. ئێمە زۆر جار لە مناڵیەوە ئیش لەسەرەوەکەین مناڵەکەمان حەزێکی دیاریکراوی تیا بچێنین. بیر لەوە ناکەین بزانین توانا و لێهاتووی خۆی لە چیایە. ناومان ناوە حەزی مناڵی. هەنێ جار مناڵەکە گەورە ئەبێ ئەگاتە تەمەنی 18 ساڵ و پێ ئەگات و ئەڵێ من حەزم لەوەیە ببم بە فڵان شت. دایک و باوک ئەڵێن نا ئەوە موهیم نییە و ئەو لە مناڵیەوە ڕاهاتووی لەگەڵیا و کۆمەڵێک بەهانەی بۆ ئێنەوە بە ناوی حەزەکانی مناڵیەوە لەوێیا ڕێکەی کوژن نا تۆ زۆر زیرەکی لەبەرئەوەی توانی دەرەجەی بەرز بێنی پێویست ناکا بچیتە ئەو بەشەی کە خۆت حەزت لێتی بڕۆ ئەو بەشەی تر. بۆ وەڵامی پرسیارەکە بە کورتی خوێندکار لە پۆلی دوانزە ئەو پەڕی کۆششی خۆی با بکات هەوڵ و توانای خۆی بە خەرج بدات ڕێگەی دروستی کۆششکردن هەڵبژێرێت سوود لە ڕاوێژی مامۆستایک تر وەربگرێت یان مامۆستاکانی قوتابخانەکەی وەربگرێ. ئێستا فەزای ئینتەرنێت یارمەتیدەرێکی زۆر باشە، کۆمەڵێ مامۆستای تیایە بەبێ بەرانبەر ئەتوانن زانیاری بدەن بە خەڵک. یوتیوب بە زمانی کوردی کۆمەڵێ مامۆستای تیایە زانیاری ئەدەن. با ئەم سەرچاوانە بەکار بێنێ، بەڵام خۆی نەخاتە ژێر فشارێکی زۆرەوە بۆی نمرەی بەرز بێنێت. باشە وە دواییش کە نمرەی هێنا بیر لەوە بکاتەوە ئایا بەپێی نمرەکەی بچێتە بەشێک؟ ئەم خوێندکارە حەزی لەو بەشانە هەیە؟ با بڵێین نمرەکەی نەوەتە. لە ڕەینجی نمرەی نەوەتا چەند بەشێک وەرگرێ ئایا ئەم خوێندکارە حەزی تەواوی هەیە بۆم بەشانە ئایا حەزەکا لە دوای تەخەڕوج لەم پسپۆڕیا ئیشکا ئەمە بێ بە ئیشی ئەمە بێ بە مەسدەری داهێنانی مەسدەری خزمەتکردنی بە کۆمەڵگا و مەسدەری مەعیشەتی حەیاتی ئەگەر حەزی لێتی باشە با بە کۆ نمرەکەی بڕوا ئەگەر ئەوە نییە کە خۆی ئەیەوێ واز لە کۆ نمرەکەی بێنێ بچێتە سەر بەشێک کە حەزی لێتی با خوارتر بێ با نزمتریش بێ بەو مەرجەی کەسەکە حەزی هەبێ بۆ شتەکە. ئەوەی من خوێندوومەتەوە لەبارەی ئەو کەسانەی سەرکەوتوو بوون لە ئیشا هەمیشە یەک وشە هەیە ئەیڵێن و ئەیڵێنەوە، خۆشویستنی ئەو شتەی کە ئەیکەیت. زۆربەی توێژەرەکان لەسەر ئەمە کۆکن، یان ئیشێک بکە کە حەزت لێی بێ یاخود ئەگەر ئیشێکت کرد حەزت حەزی لێ بکە، حەز لە ئیشەکە بکە. ئەوەی یەکەمیان زۆر سەرکەوتووترە، زۆر زۆر باشترە، چونکە لە ناخی خۆتەوە هەڵقوڵاوە دروست بووە. ئەوەی دووهەمیان ئەگونجێ لە ئاستەنگێکە. با بڵێین تەلەبەیەک هەیە حەزی لە بەشی بیرکارییە، تەوەری پێشووتر باسی ئەوە بوو. حەزی لە بەشی بیرکارییە. بەشی بیرکاری، ئەندازیاری کارەبا، دەرمانسازی، ئەمانە لە بەشە قورسەکانی ناو زانکۆن. خوێندکارێک حەزی لە بەشی بیرکارییە، بەڵام خوێندنەوەیەکی واقیعانەی نییە بۆ قورسێتی بەشی بیرکاری کە ئەڕوا لەوێ حەزەکەی ئەکوژرێت. باشە ئەوەش ئەبێ ڕەچاو بکات ئایا پێویست ئەکا ئەو ماندووبوونە زۆرە لە پێناوی ئەوەی skill ێک فێر بێ یاخود چەند skill ێکی تر فێر بێ لە مەجالێکی ترا بێت. باشە دکتۆر پێش ئەوەی پەنە پرسیاری تر بکەین لەسەر وەرگرتنی زانکۆ ئێمە هەر لە منداڵیەوە هەندێک تێڕوانینمان هەیە بۆ خودی زانکۆ بۆ خودی خوێندکاری زانکۆ لەوەی کە ئایا لەوێ لە ڕێگەی ئەو بەشەی هەڵێژێرن هەلی کارمان دەسەکەوێ و لە زانکۆ توانین ئەوی ئەمانەیە بیکەین ئازادین تایە و هەندێک تێڕوانینمان هەیە لە شێوازی پەیوەندی دروستکردن لە مامەڵەی خوێندکارەکە لەگەڵ زانکۆیە ئا ئەمە دروستە ئەم تێڕوانینی ئێمە هەمانە یان نەمانتوانیوە سوود لە خودی خوێندن لە زانکۆ وەربگرین ئێمە وەک هەر چوونە ناو زانکۆمان هەڵەیە هەتاو کاتی لێی دەرەوە ناتوانین هیچ فێر ببین. بەداخەوە لە زۆرینەی حاڵەتەکانا ئەو هەڵەیە کە جەنابتان باستان کرد کۆمەڵگە لە خێزانەوە بۆ کۆمەڵگە گەورەکەی کە تیاژین شار و خزم و کەس و گەڕەک و قوتابخانە مامۆستاکان هەموو ئەمانە بە ئاراستەیە ئیشەکەن بەپێی income ەکەت بەپێی داهاتەکەت یا بەپێی title ەکەت ڕێزت لێگرن بۆیە دایک و باوکیش خزم و کەسیش کۆمەڵگەش مامۆستاکانیش هەموو جارێ خوێندکار ئاراستاکەن بەوەی کە بەو ئیتیجاهە بڕوا کە پسپۆڕیەک بخوێنێ کە زۆر ڕێزی لێگرن کە داهاتێکی باشی هەیە کە ئیشێکە هەرچەنڵی سوپاسکراو و ڕێز لێگیراوە لەناو کۆمەڵگا ئەمە غەڵەتەکەیە هۆکارەکەش چییە هۆکارەکە داهاتە هۆکارەکە ئەوە نییە پەرستاری یەکێکە لەو بەشانەی کە زۆر زۆر خزمەتی کۆمەڵگە ئەکات هیچ شتێکی کەمتر نییە لە خزمەتکردنی نەخۆش و پاراستنی گیانی نەخۆش لە پزیشکی گشتی ئەو حەزەی. دروستی ئەکەن بۆ مناڵەکان بۆ کۆلێژی پزیشکی بۆ پەرستاری دروست ناکەن لەبەرچی لەبەرەوەی پزیشکی گشتی داهاتەکەی زیاترە لەبەرئەوەی regard و پێزانینی زیاتر هەیە لەناو کۆمەڵگا بۆ پزیشکی گشتی لە کاتێکا ماندووبونێکی زۆر زیاتر هەیە بۆ پەرستارە بەڕێزەکان. ئەمە ئەو غەڵەتەیە کە زۆر جار دایک و باوک وا لێکا خۆیان ئەخەنە ژێر باری خوێندنی parallel ەوە. خوێندکارێک لە پۆلی دوانزە کۆنمرەیەکی هێناوە یەکێ لەو نمونانەی کە خۆم بینیم 97.7 ی هێناوە باشە لە سیستمی گشتیە صەیدەلە وەری ناگرێت لە سیستمی parallel ا صەیدەلە وەرەگرێ بۆی حەوت point نمرە بخاتە سەر کۆنمرەکەی ئەبێ هەموو ساڵێ پێنج ملیۆن و نیو با کە ڕەتی پێنجی کە 25 ملیۆن 27 ملیۆن و نیو ئەبێ بدات من خۆم هەر بەو تەلەبەیەم وتم باشە بێ زەحمەت تۆ بە چەندێک ئەم پارە ئەهێنیتەوە مانگانە دکتۆرێکی دەرمانسازی fresh کە تەخەڕوجەکە لە بازاڕی کارا ئیشکا لە بۆ سەعاتێک کارکردنی لە ماوەی مانگێکا 100 هەزار وەرەگرێ واتە معاشەکەی لە 600 هەزارۆ دەست پێکا تا 750 هەزار 800 هەزار ئەڕوات ئەگەر مەندوبی دەرمان کات کارمەندی فرۆشی دەرمان بێ وەکو پزیشکی دەرمانساز معاشەکەی ڕەنگە بگاتە ملیۆنێک باشە ئەمە مەساریفی هەیە ئەمە کۆمەڵە cost ی تری هەیە ئەمە ناتوانێت بۆ ماوەیەکی دوور و درێژ بیکات چونکە لەسەر سیحەتی خۆی ئەوەستێ ئیشەکە ئایا ئەوە ئەهێنێت خوێندکارێک ئەم پارە زۆرە بدات یا لە کۆلێژی پزیشکی یا لە زانکۆی ئەهلی هەنێ خوێندکار هەیە بە parallel ەکەش هێشتاکە ناگاتە کۆلێژی دڵخوازی خۆی ئەڕواتە زانکۆیەکی ئەهلی هەنێ خوێندکاری ترێ ئەڕوا بۆ وڵاتێکی تر بۆ زانکۆیەکی ئەهلی ئەخوێنێ هەموو ئەمانە لە پێناوی چیایە لە پێناوی وایە title ێک وەرگری کە لە مانگێکا ملیۆنێک دەسەکەوێ من لە بەڕێزتان ئەپرسم ئەگەر گەنجێک بە کۆنمرەی هەشتاوە بچێتە بەشی فرۆش و بازاڕکردنی دیجیتاڵی بچێتە بەشی پەیوەندیە نێودەوڵەتیەکان بەش بچێتە بەشی پەیوەندیە گشتیەکان PR و IS بچێتە ئەو بەشانە و لێهاتوو بێ skill ەکانی خۆی گەشە پێ بدا تیایا هونەری پەیوەندی کردنێکی باشی تیا بێ skill ێکی پەیوەندی کردنی باشی تیا بێ لەگەڵ خەڵکا هونەرێکی دانوستان کردنی باشی تیا بێ زۆر زۆر بە ئاسانی سەروو ملیۆن پەیا ئەکا لەم لاوە ئەم پارە زۆرە سەرف ناکا ئەو load ە زۆرە ناخاتە سەر مێشکی بەشێکیشی خوێندووە بەبێ ئەوەی زۆر زۆر هیلاک بێ یا بەبێ ئەوەی بارگرانییەکی دارایی بخاتە سەر ماڵەوەیان کە ڕەنگە حەزیشی لێی نەبێت ڕەنگە سەرکەوتوو نەبێ لە بەشەکە ئەوە بخوێنێ باشە یا ئەو بەشە بخوێنێ گەر قسەکە لەسەر داهاتە. زۆر باشە دکتۆر باسێک لەوە بکەین کە هەندێک لە خوێندکاران کە ئەیانەوێت زانکۆ لاین پڕ بکەنەوە کێشەی ئەویان بۆ دروست ئەبێ ئایا لە زانکۆی شارەکەی خۆیان هەڵبژێرن یان بچنە دەرەوەی شارەکەی خۆیان ئایا لەم بابەتەدا پێویستە چۆن مامەڵەی لەگەڵدا بکەن؟ ئەمەش بابەتێکە کە دیسانەوە خێزان ڕۆڵی سلبی تیا لەبەرەوەی دایمە ئەترسێ لە مناڵەکەی دایمە حەزەکە ئاگای لە مناڵەکەی دایمە حەزەکە لە ژێر چاودێریا بێ هەموو ئێوارانە بێتەوە سەر سفرەکە لەگەڵ خۆی نان بخوا لە بیری چۆتەوە ئەمە یەکەم شت کە ئەیکوژێ لە مناڵەکە باوەڕ بەخۆبوونێتی تۆ مناڵەکەت ئەگەینیتە تەمەنی 18 ساڵ ئەچێتە کۆلێژ ئەیگەینیتە تەمەنی 23 ساڵ و 24 ساڵ یا 22 ساڵ تەخەڕوج ئەکا لە زانکۆ ئەی دوایی چی لێکەی دوایی نێریتە بازاڕی کارەوە بازاڕی کاریش ئێمە زانین هەموو مرۆڤێکی تایە مرۆڤی چاک و ڕێک و پێک و دەستپاک و دەمپاکی تایە مرۆڤی خراپیشی تایە بە هەموو مانا خراپەکەی باشە ئەی نێریتە ئەوێ تۆ تا هەشدە ساڵی زۆر بە وریاییەوە ئاگاو لێ بووە تا 22 ساڵی نەتێشتووە لە شارەکەی خۆی دەرچێ ئێستا تەمەنی 23 ساڵە ئەبێ بۆ سەفەری ئیش بڕوا بۆ بەغداد ئەبێ بڕوا بۆ شارێکی کە ئەبێ بۆ تەدریب بڕوا بۆ وڵاتێکی کە ئەی کەی پێگا ئەم مناڵە ئەم کوڕە کەی پێگا ئەم کچە کەی پێگا کەی لەسەر قاچی خۆی وەسێ کەی باوەڕ بەخۆبوونی ئەیتێ کەی فێرەکەی نەترسێ کەی فێرەکەی کە تۆش چاوت لێی نەبوو ئەو دیسپلین و ڕەوشتە جوانانەی فێرت کردووە یا ئەو ئاکار و ڕێکار و هێڵە سەوز و سوورانەی بۆت داناوە لەسەری بڕوات هەندێک جار بیانوەکە ئەوەیە وەڵا باری دارایی خراپە باشە تەلەبەیەک لەناو شاری سلێمانیا بخوێنێت باشە یا هەمان تەلەبە لە هەولێر بخوێنێت کە هەلی کاری تیا زیاترە وازحە یا ئەم تەلەبەی ئەگەر لە داخلیا بوو کۆمەڵە skill و لێهاتووی فێرە بێ هەر لە چێشت لێنانەوە بیگرە هەتاکو هونەری مامەڵەکردن و team work لەگەڵ شەش حەو نەفەرە کە هەریەکیان پەروەردەیەکی جیاواز و culture ێکی جیاواز و دابونەریتێکی جیاوازن و ڕەوشت و پەروەردەکردنێکی جیاواز کراون. مامەڵەکردن لەگەڵ ئەمە ئیکۆسیستمێکی بچووکی ژیانە، کۆمەڵگەیەکی بچووکە لەناو داخلیە، لەناو ژووری داخلیەکەیە، لەناو جەناحی داخلیەکەیە، فێریەکا کە لە ژیانی ڕاستەقینەشا خەڵکی ئاوای تیایە. خەڵکێکی تیایە هەموو بەهاکانی خوێندنە، خەڵکێکی تیایە بە زۆر ماڵەوە ناردوویانە، خەڵکێکی تیایە هەفتەی دوو ڕۆژ ڕاتم حازەرەوە. ئێ مامەڵەکردن لەگەڵ ئەمە فێرێکا مامەڵە لەگەڵ ژیانەکە. کاتێک کە گەنجێک، کوڕێک، کچێک لە بەشە ناوخۆییە، تەبەن مەترسی خۆشی هەیە، ناڵێم بێ مەترسییە، هەنێ جار خوێندکار lost ئەبێ، ون ئەبێ لە داخلیا، هاوڕێی خراپ زیانی پێ ئەگەینێ، بەڵام ئەبێ وات پەروەردە کردبێ کە ئەو پەروەردەیەت بەشی ئەوە بکا هەفتەیە لە تۆ دوور بوو هیچ شتێکی خراپ ڕوو نەدا، بەرگە بگرێ. resistance ێکی هەبێ، مقاومەیەکی هەبێ، بەرگەگرییەکی هەبێ، سەبر و تەحەمولێکی هەبێ کە ئەم پەروەردەیە بەرگەی ئەوە بگرێ کاردانەوەی هەبێ بۆ پەروەردەیەکی نەشیاو. کاتێک کە بەم شێوەیە پەروەردە ئەبێ لە دووری شارەکەی خۆی، لە هونەری چێشتلێنان و مامەڵەکردن و پەیوەندیکردن لەگەڵ خەڵک و پاراستنی بەها و سنوورەکانی خۆیا، کۆمەڵێ شتی جوان فێرەبێ و تێکەڵەی ئەمە لە هاوڕێ باشەکانە کۆمەڵێ شتی تر فێرەبێ کاتێک کە پێ ئەگا بۆ ژیان ئەزانێ چی هەڵبژێرێ و چی هەڵنەبژێرێ ئەگەر کەسێک هەر پێی وترا بێ ئەمە بکە بیکە ئەمە مەکە نیکە ئەو کاتەش کە چێتە کۆمپانیاکە هەمان شت دروستە بێت مدیری کۆمپانیاکەی پێڵێ ئەمەنەم بۆ بفرۆشە ئەونە داهاتت هەیە و سوپاست دەکەم و پێزانینم هەیە و لە ئیشەکە دەتهێڵمەوە ئەو کاتە دیسپلینی ئەوە بێ بری زیادکردنی فرۆش لە بری بەهای ڕاستگۆی و ئەمانەت و ویژدان تیایا گەشە بکا، بەهایەکی تر تیایا گەشە ئەکات کە چۆن ئەم هەدەفە، چۆن ئەم گۆڵە بەدەست بهێنم. ئەمەش خۆی زۆر زۆر خراپە. لە لە ڕوویەکی تریشەوە ئەم گەنجە کە هەموو لێهاتوویەکانی تیایە، سبەینێ کە بەدوای هاوسەری ژیانیا، کچ بێ یا کوڕ بێ، ئەگەڕێت، بەدوای کەسێکا گەڕێ تەواوکاری پرۆژەی ژیان بێ لەگەڵیا، تەواوکاری ئەهدافەکانی بێ، نەک کۆمەڵێک کەم و کوڕی هەبێ، بڵێ وەڵا بۆ کەسێکی بۆ بێنین، ئەم کوڕە زۆر بێ تەحەمولە و لەگەڵا کەسا سەبری نیە با کچێکی بۆ بێنین زۆر ئارامگر بێ، یان بە پێچەوانەوە، یان بڵێن زۆر دەست و پێ سپییە کەسێکی بۆ بێنین کۆی کاتەوە. ئەی بۆ زۆر خۆ باش. فێرت نەکرد؟ باشە گەر ئەو پرسیارە بکەین ئێمە زۆر جار لە چوارچێوەیەکا بیرەکەینەوە بەڵام ئێستا هەلی زۆر هەیە بۆ خوێندن لە دەرەوەی وڵاتیش نەک تەنها لە شارەکانی کوردستان کە ئێمە پێمان وایە خوێندکارێ بنێرین بۆ هەولێر مەترسیە بەڵام ئێستا خوێندن هەیە لە دەرەوەی وڵات زۆر جار ئەم هەلانە ئێستا زۆر هەن و خوێندکار دەتوانێت سوودی لێ ببینێ ئەگەر کەسێک بێ هەر لە سەرەتای دەستپێکی زانکۆ بڕوا بۆ وڵاتێکی تر بخوێنێ ئەم شێوازە لە خوێندن چۆنەوە ئێمە توانین سوودی لێ ببینن و مەترسی هەیە یان ئەوەتا دەرفەتێکی باشمان بۆ ڕووەکاتەوە بۆ خوێندن؟ خۆی قۆناغی زانکۆ لە ئەسڵا بنچینەکەی ئەوەیە بۆی کەسێک فێر بکات چۆن فێر ببێت، چۆن ئامادەی کا بۆ ناو کۆمەڵگا، چۆن بتوانێت لە ژینگە ڕاستەقینە گەورەکە چی بکات، چۆن مامەڵە بکا، سوودی چی بێ بۆ دەوروبەری. باشە سوودی چی بێ بۆ دایک و باوکی؟ ئەو ئەهدافە شەخسیانەی کە خۆی هەیەتی چین بەدەستی بێنێ؟ وەکو عەبدێکیش چۆن فەرمانبەردار و گوێڕایەڵی پەروەردگارەکەی بێت؟ باشە ئەم قۆناغە قۆناغی وەبەرهێنانە. ئەم قۆناغی وەبەرهێنانە ئەکرێ لە شارەکەی خۆیا بکرێ، ئەکرێ لە وڵاتەکەی خۆیا بکرێ، ئەکرێ لە دەرەوەی وڵات بکرێ. ئەسڵەن یەکێک لەو ڕێگانەی کە پێویستە حکومەت بیکات بە ستراتیژ ئەوەیە خوێندکار بنێرێتە دەرەوەی وڵات. بۆچی؟ ئێمە دانیشتوانی هەرێمی کوردستان بە هەموو پارێزگاکانی کە کوردنشینن و خاکی کوردستانە، هاوڵاتیەکانی کوردن، شەش ملیۆنین. ئەم شەش ملیۆنە سەروو چل زانکۆمان هەیە گەر زانکۆکانی کەرکوکیش حساب بکەین لەگەڵیان. ئایا ئێمە چل زانکۆمان پێویستە؟ لەم چوار پارێزگای ترا بێجگە لە کەرکوک 37 زانکۆمان هەیە نیوەی ئەهلی تەقریبەن نیوە زیاتری حکومی ئایا ئەمانەمان پێویستە هەر شار و شارۆچکەیەکی گەورە و گچکە زانکۆیەک و کۆلێژێک و کۆلێژێکی زانکۆیی و پەیمانگایەک و ئەمانەیەکی تایە نا پێویستمان نییە. ئەم هەموو کادرەمان پێویستە؟ نەخێر پێویستمان نییە. ئێ باشە چی بکەین؟ ئامادەییەکان داخەین پێنج شەش ساڵ، زانکۆکان داخەین دە دوانزە ساڵ تەلەبە وەرنەگرێ بۆی تەسفیە بکەین؟ نەخێر. هیندستان چی ئەکات؟ سین چی ئەکات؟ بەنگلادش چی ئەکات؟ پاکستان چی ئەکات؟ وەبەرهێنانی توانا ئەکا و ئەینێرێتە دەرەوەی وڵات. وڵاتێک نییە چاینی تیا نەبێ ئیش نەکات. وڵاتێک نییە هندی تیا نەبێ ئیش نەکا. وڵاتێک نییە بەنگلادیشی تیا نەبێ ئیش نەکا بە کوردستانی خۆشمانەوە. بە وڵاتە زۆر هەژارەکانیشەوە. وڵاتێکی وەکو ئوردن کە نە سەرچاوەی سروشتی زۆری هەیە، نە وڵاتێکی زۆر زۆر پیشەسازی بەقوەتە، بەشی گرنگی ئیشەکەی لەسەر گەشتیارییە. چەندین گەنجم بینیوە لە ئوردن ڕێبەری گەشتیاری بوون سینی بوون. سینییەک لە سینەوە یەت لە ئوردن ڕێبەری گەشتیارییەکە و داهات پەیاکات. ئێمە پێویستە حکومەتمان، خێزانمان، خانەوادەمان، پەروەردەمان، مامۆستا دڵسۆزەکانی ئەم وڵاتە ئیش لەسەر گەنجەکانمان کەن، پێیان بڵێن بڕۆن وەبەرهێنان لە تواناکانتانا بکەن و هەناردەی کەن بۆ وڵاتانی دراوسێمان، هەناردەی کەن بۆ وڵاتانی تر. لە بەختی باشی ئێمە لە هەندێ لە وڵاتانی ئەوروپا و ئەوروپای خۆرئاوا دەرفەتی خوێندنی زانکۆیی بێ بەرانبەر قورسە و کەمە. باشە سوودی چیە ئەمە بۆ ئێمە؟ لە وڵاتی ئێمە ئەم دەرفەتە ئاسانترە. گەنجەکانی ئێمە بەو پارەی کە یا بە parallel یا بە سیستمی خوێندنی گشتی یا بە لە ڕێگەی sponsorship ە نێودەوڵەتیەکانەوە لەبەرەی زیرەک و بەتوانان بە مانای کەلیمە تەلەبەی کورد زیرەک و بەتوانایە ئەتوانێ بڕوا لە دەرەوە بخوێنێ و بە شەهادەکەی هەر لە وڵاتەش دامەزرێ. چەندین گەنجمان هەیە لێرە بەکالۆرۆسی تەواو کردووە بە scholarship چووەتە بەریتانیا، چووەتە یەکێتی ئەوروپا، دوایی هەر لەوێ وەریان گرتووەتە بۆ دکتۆرا، دوایی هەر لەوێ مامۆستای زانکۆکانە. ئێ بۆ سوودی لێ وەرنەگیرێ؟ لە کاتێکا ئەم گەنجە ئەگەر هەر بە توێژەری بێتەوە بۆ کوردستان و بێتەوە بۆ وڵاتەکەی خۆمان، ناتوانێت توێژەرێک و کەسێکی سوودمەندی لێ دەرچێ بۆ مرۆڤایەتی. دەست خۆش بێت زۆر سوپاست دەکەین سوپاس بۆ وتەکانت کاتمان نەماوە ئێمە گینا پرسیاری زۆر زیاتر هەیە سوپاس بۆ دکتۆر هێمن حەسەن مامۆستای زانکۆ کە لەم تۆرە لەگەڵمان بوو. سوپاس دەکەین دەست خۆش بێ.